قەسیدەی بەحری نور مەحوی. وصلی اللە علی ئەو بەحری نوری عیلم و عیرفانە کە دەرکی غەوری ناکا غەیر عیلم اللە سبحانە. وصلی اللە علی ئەو زاتی پاکی قودسی ئایاتە کە ئەخلاقی پەسەندیدەی جەنابی حەی مەننانە. وصلی اللە علی ئەو حەزرەتەی ساحێب کەمالاتە کە ئەعلا موعجیزەی قوربانی بم من نوری قورئانە. لە تاریکی شەوی کوفرا بە یەک دەم لەمعەیەکی دا 1322 دونیا چراخانە. چرایەک نوری بێچوونی مومیدی بێ ئەبێ وابێ چرایەک دەستی قودرەت خۆشی کا بۆ تا ئەبەدمانە. تعالی اللە بە دوو دەه بوو کە هەردوو عالەمی داگرت، بنازم بەم کەماڵی عەزم و جەزم و شەوکەت و شانە. لەگەڵ ئەم هەموو ئیحتیشامە زوهدی دونیایی تەماشاکە کە یەک لەت نانی جۆ بوو قوتی یا خورما دوسێ دانە. موهیمێ غەیری زاتی حەی لە هیممەتیا نییە ئیلا لەبەر ئەم ئوممەتە بێ هیممەتە دایم بە ئەحزانە. چ مەدحێکت بکەم لایق بە تۆ ئەی خەیر خەلق اللە منی بێ خێری نالایق کە جبریلت سەناخوانە. بەیانی گەورەیی خولقی کەسێ ئایەت لە شەئنی بێ نە مەقدوری من و تۆیە نە ئیشی قس و سوحبانە. لە ئادەم تا مەسیحا ئەنبیا یەک یەک بە قەومی خۆی خەبەر داوە لە پاش ئێمە کە دێ ئەو فەخری ئەکوانە نعوتی خۆی و نەعتی ئال و سەحبی وەک گەوهەر دەرجە لە دورجە یەعنی کوتبی مونزیلەی ئەو ئەنبیایانە. چەها روهبان و کاهین هاتیفی غەیبی بە یەکتریان دەدا مژدە کە جەننەت دێتە دی، کە جەننەت دێتە دونیا بەم نزیکانە. کە تەشریفی قدومی هاتە دونیا بارشێکی فەیز لە هەوری مەرحەمەت باری کە ئاساری نومایانە. ڕشێنەی ئاگری بەردایە عەمری ئاگری زەردەشت بە بەرقی بوو کە شەق بوو تاقی کیسرا بوو بە وێرانە. دڵی سووتا بە زەردەشت و بە کەسری کیسرەوی گریا. ئەوەندە بەحری ساوانم لە چاویدا بووە تانە. ئەتۆش ئەی نەفسی بەتتینە بە بێ جێ دڵ مەسووتێنە. لەبەر کەسر و کەمی دونیا بەسە ئەم شین و گریانە.